تاکید هەموو ساڵێک کە نزیکە بێتەوە لە جەژن ئیتر بازاڕ قەڵەباڵغی بە خۆیەوە بینێ خەڵک دێ چەرەزات و شیرینی و پێداویستیانە ئەکڕێ کە جێژنە مێوان ئەچێ بۆ لای یەک تەقدیم یەکەکەن ئێمەش هەموو شتێکمان هەیە تەقریبەن شیرینی خۆماڵیمان هەیە چەرەزاتمان هەیە چکلێتی ئەوروپیمان هەیە بابەتەکان زۆرن خەڵکەر خەڵکە و خواستی لەسەر شتێکە و دێ ئەیکڕێ. هاوڵاتیان زیاتر چ جۆرە چەرەزێکە بەرهەم وەڵایی ئیستا وەکو ساڵانی پێشوو نەماوە خەڵک زیاتر شتی باشەوێ دێ ئەگەر کەمش بکڕێ شتێک ئەکڕێ باش بکڕێ جاران خەڵک بە دوای شتی هەرزانەوە بوو زیاتر بەڵام ئیستا خەڵکەکە وشیار بۆتەوە لەخوا بەزیاد بێت دێ کاو شتی باشە ئەوەیەوێ و ئێمەش هەتا پێمان بکرێ شتی باشە دێنە خەڵک. واتە ئەگەر نرخەکەی هەرچەندە گرانیش بێ بەڵام ئەو شتی باش پێ هەموو هەر نرخێک و مشتەری خۆی هەیە ئێستا ئێمە مشتەریمان هەیە دێ ئەلێ بە هەر چەنێک بێ بەس مهمە چکلێتەکە دایت بێ سێمە چکلێتێکمان هێناوە سادە فستقە ئەمە سادە فستقە هیچ شەکر و شتی تیا نییە دینە 28 هزار و سەرفیاتشی هەیە چکلێتمان هەیە بە 16 هزارە دایتە سەرفیاتی هەیە لەبەرەوە نرخ کێشە نییە لە هەر هەر کەسە و هەر مشتریە و بابەتێک هەیە.